أیها الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. خوشکان و برایانی بەڕێز سڵاوی خوای پەروەردگار لە هەموو لایەک خۆشەویستان ئەم 10 شەوەی ئەخیری مانگی ڕەمەزان شەوێکی زۆر گەورەی تیایە کە مەشهورە بە لەیلە القدر شەوی قەدر خوای پەروەردگار لە وەسفی ئەم شەوە پیرۆزەیا بەڕێزان سورەتێکی قورئانی بە ناوەوە ناو ناوە کە ئەفەرمێ انا انزلناه فی لیلە القدر وما ادراک ما لیلە القدر لیلە القدر خیر من الف شهر ئەم سورەتە بە کامڵی پەروەردگار لە وەسفی ئەم شەوەیا دایبەزاندووە کە عولەما ئەفەرموون ئەفەرموون انا انزلناه هائی ضەمیرەکە بۆ قورئان ئەگەڕێتەوە واتە انا انزلنا القرآن فی لیلە القدر عولەما ئەفەرموون خوای پەروەردگار قورئانی هەمووی پێکەوە جوملەتەن ناردۆتە ئاسمانی دونیا پاشتر لە ئاسمانی دونیاوە بۆ ماوەی 23 ساڵ بە مەقتوعی بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ناردۆتە خوارەوە خوای پەروەردگار کە ئەفەرموێ وما ادراک ما لیلە القدر ئەمە بۆ تەعظیمی گەورەیی شەوەکەیە جا عولەما ئەفەرموون خوا لە هەر شوێنێکا لە قورئانا بە پێغەمبەری فەرمووبێ وما ادراک دواتر عیلمەکەی پێ داوە بەڵام ئەگەر پێی فەرمووبێ وما یدریک عیلمەکەی پێ نەداوە عیلمەکە لای خوای پەروەردگار خۆی بووە کەواتە لێرا کە پێی ئەفەرمێ وما ادراک ما لیلە القدر بۆ تەعظیم بۆ گەورەکردنێتی دواتر پێی ئەفەرمێ لیلە القدر خیر من الف شهر لەبەرئەوە ئەم شەوە شەوێکی گەورەیە چونکە خوای پەروەردگار باشترین کتێبە ئاسمانیەکانی خۆی کە قورئانە و باشترین شەریعەت کە شەریعەتی ئیسلامە خوای پەروەردگار ناردوێتێ خوارەوە. خاڵێکی تر بەڕێزان عیبادەتی ئەم شەوە کە چەند سەعاتێکی دیاری کراوە لە عیبادەتی 83 ساڵی تەمەن گەورەترێکە چونکە خوا ئەفەرمێ لیلە القدر خیر من الف شهر ئەفەرمێ شەوی قەدر لە 1000 مانگ عیبادەت خەیرترێکە کە 1000 مانگ عیبادەت ئەکاتە تەقریبەن 83 ساڵ و کەسرێک. خاڵێکی تر بەڕێزان لە گەورەیی ئەم شەوە ئەوەیە خوای پەروەردگار هەر کەسێک ئەم شەوە موقیم بێ بە عیبادەت هەر کەسێ ئەم شەوی زیندوو ڕاگرتبێ بە عیبادەت خوای پەروەردگار لە هەموو گوناهەکانی خۆشە بێ ئەمە یەکێکی ترە لە گەورەیەکانی ڕەمەزان و شەوی قەدر کە خوای پەروەردگار کۆمەڵێ بەڕائات ئەبەخشێتەوە لە مانگی ڕەمەزانا یەکێک لەوانە پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه یەکێک لەوانە ئەفەرمێ من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه یەکێک لەوانە ئەفەرمێ ومن قام لیلە القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه کەواتە هەر کەسێک ئەم شەوە زیندوو ڕابگرێ و لەم شەوەیا بەخەبەر بێ خەریکی عیبادەت و تاعەت بێ خوای پەروەردگار لە هەموو گوناهەکانی خۆشە بێ. یەکێکی تر لە گەورەیەکانی ئەم شەوە ئەوەیە بەڕێزان کە فیها یفرق کل امر حکیم لەم شەوەیا خوای پەروەردگار عولەما ئەفەرموون مەقادیری خەلقی ساڵانە لەم شەوەیا تەقدیرەکا واتە لە شەوی قەدرا خوای پەروەردگار تەقدیری خەڵق لەو ساڵەیا بە مەلائیکەتەکانی خۆی ئەڵێ لە لەوح المحفوظەوە ئەوەی لەم ساڵەیا پەروەردگار تەقدیری کردووە لە ئەجەل، لە ڕیزق، لە بەڵا و موسیبەت، لە نیعمەت و ڕەحمەت، خوای پەروەردگار لەم شەوەیا دابەشی ئەکا و لەم شەوەوە مەلائیکەتەکان مەقادیری خەلق بۆ ئەم ساڵە زانن کە خوا ئەفەرمێ فیها یفرق کە ئەفەرمێ انا انزلناه فی لیلە مبارکە دوای ئەفەرمێ فیها یفرق کل امر حکیم عولەما ئەفەرموون ئەم شەوە شەوی پانزەی شەعبان نیە و انما شەوی قەدرە چونکە خوا لە سیفەتی قورئانا ئەفەرمێ انا انزلناه فی لیلە القدر لێرەیشا ئەفەرمێ انا انزلناه فی لیلە مبارکە دوای ئەفەرمێ فیها یعنی فی هذه اللەیلە یفرق کل امر حکیم لەبەرئەوە عولەما ئەفەرموون لەم شەوەیا مەقادیری خەلق دیاری ئەکرێ بۆ ئەو ساڵە ئەبڕێتەوە کەواتە عولەما ئەفەرموون بۆیە مەلائیکەتەکان سەریان سوڕ ئەمێنێ لەو شەوەیا کە ئیتیلاع ئەکەن لەسەر مەقادیری خەلق ئەفەرمێ کابرا خەریکی خانوو کردنە، ئەوی کە خەریکی باخ و بێستانە، ئەوی کە خەریکی بازرگانییە. ئەفەرمێ مەلائیکەتەکان زەردەخەنە ئەیانگرێ لەوەی ئەم کابرایە ئەجەلی لەم ساڵا هاتووە، فریا ناکەوێ ئەم خانووە تەواو کا، بەری ئەم باخە ناخوا، ئەم تیجارەت و بازرگانییە لێی ناخوا. ئەفەرموون زەردەخەنە ئەیانگرێ بە ئیشی خەڵک، بە تەعەجوبیان دێ لە ئەمری خەڵک و تەعەجوبیان دێ لە ئەمری خوای پەروەردگار بەوەی خەڵک سەرقاڵی چییە و ئەجەل و ئەقداریش چی بۆ بڕاندوونەتەوە. لەبەرئەوە ئەسڵ وایە بەڕێزان مادەم لەم شەوەیا ئاجال و ئەقدارمان بۆ ئەمساڵ دیاری ئەکرێ. سەرقاڵی عیبادەت بین و خەریکی خواناسی بین لەم شەوەیا. خاڵێکی تر بەڕێزان لەم شەوەیا مەلائیکەتەکانی خوا دێنە خوارەوە کە جەنابتان ئەزانن فریشتەکان بۆ ڕەحمەت و سۆز و میهرەبانی و بەزەیی دێنە خوارەوە وەکو پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەگەر مەجلیسێکی ذیکر هەبێ مەلائیکەت چواردەوری ئەو مەجلیسی ذیکرە ئەگرن وەکو ئەوەی لە مزگەوتەکانا دایمە حزوریان هەیە لە نوێژی جەماعەتا وەکو ئەوەی دائیمەن ئەوانە لە مەجالیسی خەیرا لە مەجالیسی دەعوە و ذیکرا ئەوانە حزوریان هەیە، دیارە ئەم شەوە شەوێکی موبارەکە کە خوای پەروەردگار ئەفەرمێ تنزل الملائکە گەورەی مەلائیکەتەکانیش لەم شەوەیا دێتە خوارەوە کە جبریل خۆیەتی و ئەمانە بە ڕەحمەت دێنە خوارەوە واتە شەوێکی ئەوەندە موبارەکە ئەوەندە ڕەحمەت ئەبارەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ تضیق الارض بالملائکە واتە ئەوەندە مەلائیکەت دێنە سەر زەوی بۆ عیبادەت ئەفەرمێ جێگەیان تەسکە بێتەوە لەبەرئەوە حەتا عولەما ئەفەرموون ئەفەرمێ یەکێک لە نیشانەکانی شەوی قەدر ئەوەیە ڕۆژەکەی ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیه وسلم تطلع الشمس صبیحتها صفیقة حمراء لا شعاع لها ئەفەرمێ خۆر کە هەڵدێ لە بەیانی ئەو شەوەی کە شەوی قەدر بووە، ئەفەرمێ خۆر ڕەنگی سوورە، زەرد باو نییە، تیشکی نییە. ئەفەرموون چونکە ئەوەندە مەلائیکەت هاتۆتە خوارەوە کە مەلائیکەتەکان عروج ئەکەنەوە بۆ ئاسمان بەری خۆر ئەگرن، بەری تیشکەکەی ئەگرن تەنها زەردباوییەکی بە لاوازی تیشکی خۆر ئەو بەیانییە دەرەکەوێ. لەبەرئەوە شەوێکی گرنگە کە ئینسان ئاگای لێی بێ عیبادەتی تیا بکا و بە تاعەت بەسەری بەرێ چونکە ئەو هاوتای مەلائیکەت و فریشتەکانی خوای پەروەردگار کە دێنە سەر زەوی بۆ تاعەت مەفروزە عیبادەت کا. سەبەبی ئەم عەتائەی پەروەردگار بە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەوەیە عولەما ئەفەرموون کاتێک خوای پەروەردگار ئیطلاعی پێغەمبەر ئەکا صلی اللە علیه وسلم لەسەر تەمەنی خەڵکانی پێش ئوممەتی خۆی، ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەکو ڕەحمەتێک وەکو بەزەییەک بە ئوممەتی خۆی ئەڵێ ئەی پەروەردگار ئوممەتی من ناگەنە ئەم تەمەنانە تا ئەوەندە عیبادەتی تۆ بکەن، عەبدێک لە تەمەنی ئوممەتانی پێشووترا 1000 ساڵ ژیاوە، پێغەمبەری خوا ئەفەرمێ اعمار امتی ئەفەرمێ بین الستین والسبعین عومری ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم زۆرینەی لە بەینی شەست و حەفتایە، ئێمە چۆن عیبادەتی 1000 ساڵەکە؟ ئەڵێ خوای پەروەردگار بۆ دڵدانەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەم ئایەت و سورەتەی ناردە خوارەوە وە خوای پەروەردگار بۆ دڵدانەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەم منەتەی کرد لەگەڵ ئوممەتەکەی بەوەی کە هەر کەسێک شەوێک لەم شەوانە ئەگەر مصادفی شەوی قەدر بێ عیبادەت بکا خوای پەروەردگار 83 ساڵ عیبادەتی بۆ ئەنوسێ واتە ئەگەر ئێمە 10 ساڵ ئەم عیبادەتە زیندوو بکەینەوە 830 ساڵ عیبادەتی بێ ئینقطاعمان بۆ ئەنوسرێ. خەڵک لە زەمەنەکانی کەیا ئەگەر بۆ نمونە 900 ساڵ ژیابێ نۆسەدەکەی 450 بە خەو ڕۆشتووە چەنی بە خواردن ڕۆشتووە چەنی بە سەرقاڵی کاری دنیا ڕۆشتووە تۆ 83 ساڵ عیبادەتی خالیس بە دوو سێ سەعات دەست ئەکەوێ کە ئەمە دیسانەوە خێرێکی گەورەیە. خاڵێکی تر کە گرنگە لێرە ئاماژەی پێ بکەین بەڕێزان ئەوەیە کە هەندێک کەس ئەیانەوێ خەڵک سارد کەنەوە بەوەی کە ئەم شەوە تەنها ئەو شەوە بووە کە قورئان تیا دابەزیوە بۆ ئاسمانی دونیا ئیتر ئەم شەوە ئەو شەوە تەنها ئەونە خێر بووە. ئەمە بەڕێزان تەنها ساردکردنەوەی ئیماندارانە لە تاعەت و عیبادەت ئەم قسەیە ئەسڵی نییە بۆ؟ چونکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ تنزل الملائکە نافەرمێ تنزلت بە ماضی ئەفەرمێ تنزل الملائکە والروح فیها واتە لەم شەوەیە دووبارە ئەبنەوە هاتنەوەی مەلائیکەتەکان و مەلائیکەتەکان بەردەوام دێنە خوارەوە حەتتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەمری کردووە بە ئەصحابی فەرموویەتی التمسوها فی العشر الاواخر من رمضان واتە لە دە شەوی ئەخیری ڕەمەزانا بە شوێنیا بگەڕێن یا فەرموویەتی تحروا لیلە القدر فی الوتر من العشر الاواخر من رمضان ئەمە هەمووی ئەمرە باشە ئەگەر تێپەڕیوە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەمر بە ئەصحابەکە بەوەی التمسوها بەوەی تحروا واتە لە دە شەوی ئەخیرا لە دە شەوی ئەخیریشا فەرموویەتی لە شەوە وەترەکانا بە شوێنیا بگەڕێ. بەڵام بەڕێزان لەبەرئەوەی ئێمە شەوەکانی ڕەمەزان زۆر دڵنیا نین لەوەی کە ئیحتیمالی هەڵەیەکی فەلەکیمان بۆ ڕووی نەدابێ، بۆ نموونە شەوێک پێشتر ڕەمەزانمان گرتبێ یا درەنگتر گرتبێتمان. لەبەرئەوە دە شەوە، دە شەوەکە هەمووی لە ئێستایا 40 سەعات ناکات. ئەم 40 سەعاتە پەروەردگار بە 83 ساڵ عیبادەت قبوڵێتی، بە 1000 مانگ عیبادەت قبوڵێتی. گوناهە ئینسان کەمتەرخەمی تیا بکا بڵێ وەڵا بەس شەوە تاکەکان دائەنیشم. بەڕاستی بەڕێزان ئێمە هەندێک خێر هەیە زۆر کەمتەرخەمین تیایە، ئەو خێرانە بە قیسمەتمان نابن. خێرەکان گەورەییان لەوەیایە بۆت قەرەبوو نابێتەوە چوار سەعات شەو نەخەویت چی ڕوو ئەدا بڕۆش بخەوە بەڵام ئەم چوار سەعاتە لە دەست خۆت مەدە چونکە عیبادەتەکەی بۆت تەعویز نابێتەوە لەبەرئەوە با خەڵک سارد نەکەینەوە لەم عیبادەتە ئەم عیبادەتە بەردەوامە الی ان یرث اللە الارض ومن علیها وە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆی لەم شەوە پیرۆزانەیە وەکو عەرزم کردن. عولەما ئەفەرموون و خاتوو عائیشە لە حەدیثەکەیا ئەفەرمێ فەرمی اذا دخل العشر الاواخر من رمضان ئەفەرمێ ایقظ اهله واحیا لیله وشد مئزره واتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆی ئەم دە شەوە نەخەوتووە بە مەعنا ئەگەر ئەو دە شەوە لە یەک شەوا بوو بێت ئەبوایە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تیا نەمایەتەوە و شەونوێژی نەکردایە و ئەمریشی بە ئەسحاب و بە خێزانەکانی نەکردایە کە بمێننەوە. خاڵێکی تر بەڕێزان ئەوەیە ئێمە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە فەرمیەتی فەرمیەتی تحروها فی العشر الاواخر واتە ئەم شەوە شەوێکی دیاریکراو نییە حتی علماء ابن حجر عسقلانی ئیمامی نەوەوی ئەفەرموون اصح الاقوال انها لیلە متنقلە ئەفەرموون لەم دە شەوەیا گەڕۆکە شەوێکی گەڕۆکە واتە شەوی 27 نییە 21 نییە 23 نییە 25 نییە وانما ئەفەرمێ چونکە ئەسحاب ئەفەرموون شەوێکیان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم عەلامەتەکانی پێ گوتین شەوی 21 بوو شەوێکی تر ئەفەرموون شەوێکی تریان کە ئیعتیکافمان کردبوو شەو نوێژمان کرد 27 بوو لەبەر علەما ئەفەرموون ئەفەرموون شەوێکی متنقلە بۆ خوای پەروەردگار کاتەکەی دیاری نەکردووە بۆ ئەوەی ئێمە بەردەوام ئەم دەشەوە لە عیبادەتا بین نەک تەنها شەوێک بەردەوام عیبادەتەکان لە هەر دەشەوەکەیە بەردەوام بن بۆ ئەوەی کە ئێمە خێرەکەمان دەستگیر بێ وە ئەمە بەڕێزان هەندێک جار هەندێ خەیر هەیە خوای پەروەردگار ئەیشارێتەوە کاتەکەی دیاری ناکا بۆی ئینسان هەموو ئەو کاتە سەرقاڵی عیبادەت بێ بۆ نمونە لە ڕۆژی جومعەیا ئەفەرمێ سەعاتێکی تیایە هەر کەس لەم سەعاتەیا دوعا بکا خوا ڕەدی دوعاکەی ناکات و بەس نافەرمێ سەعاتەکە بەیانیە نیوەڕۆیە عەسرە دەمەو مەغریبەکەیە گرنگ ئەوەیە لەم ڕۆژە موبارەکەیا سەعاتێک هەیە خوا دوعای تیا گیرا ئەکا بەڵام کاتەکەی دیاریکراو نییە، شەوی قەدریش بۆیە کاتەکەی دیاریکراو نییە بۆ ئەوەی ئێمە هەر دە شەوەکە بەردەوام لە عیبادەتا بین و تەممەڵی نەکەین لە زیندوو ڕاگرتنی ئەم شەوەیە. خاڵێکی تر بەڕێزان ئەوەیە ئێمە ئەگەر هاتوو ئەم شەوە پیرۆزانە عیبادەتمان تیا کرد، خاتوو عائیشە بە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەفەرمێ ارایت ان وافقت لیلە القدر ما اقول فیها، ئەفەرمێ ئەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگەر شەوی قەدر بە قیسمەت بوو چی لەم شەوەیا چ دوعایەک بکەم؟ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێی ئەفەرمێ ئەفەرمێ بفەرموو اللهم انک عفو تحب العفو فاعف عنی بڵێ ئەی پەروەردگار تۆ زاتێکی بەخشندەی لە هەندێک ڕیوایەتە انک عفو کریم تحب العفو فاعف عنی تۆ زاتێکی بەخشندە و لێبوردەی لێم خۆش ببە لە گوناهەکانم خۆش ببە ئەمە دوعایەکی مەئثورە هەتا ئەتوانین با بە گوێی پێغەمبەر بکەین صلی اللە علیه وسلم ئەم دوعایە زۆر بڵێینەوە لەو شەوە موبارەکانەیە بەڵکو خوای پەروەردگار لە گوناهەکانمان خۆش ئەبێ و ئەمانبورێ بەڕێزان نیشانەکانی ئەم شەوە ئەو نیشانانەی کە باس کراون بەڕێزان مەرج نییە ئیلا نیشانەکان هەبن بۆ ئەوەی شەوەکە قەدر بێ نا تۆ دە شەوەکە زیندوو بکەرەوە نیشانەکان عەلاماتێکی ظاهیرن ئەگەر نەشبن ئێمە دڵنیاین لە وەعدەکەی خوا و دڵنیاین لە بەڵێنەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە ئەم دە شەوە قەدریان تیایە. ئیتر یەکێک لەو عەلاماتانەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم باسێکا وەکو عەرزم کردن ئەفەرمێ لیلتها لیلە طلیقە لا حارە ولا باردە ئەفەرمێ شەوەکەی شەوێکی مامناوەندە جەوەکەی زۆر سارد نییە زۆر گەرم نییە شەوێکی هێمنە ئەفەرمێ ڕۆژەکەی کە دنیا خۆرە بێتەوە خۆر خۆرێکی زەردباوە تیشکێکی بە قووەتی نییە و ئەفەرمێ شەوەکەیشی شەوێکە یەعنی عەلاماتی ڕەحمەتی پێوە دیارە بەڵام ئەمانە با ئێمە ئەوەندەی بە شوێن ئەمانەیە ئەگەڕێین ئەوەندە زیاتر خۆمان سەرقاڵی عیبادەتەکە بکەین بەعزێ کەس هەیە وەڵا ئەم شەو نەبوو وەڵا تۆ چ کارت بەوە هەیە ئەم شەو بوو یا ئەو شەو نەبوو تۆ دڵت بەوە خۆش بێ کە شەوێک عیبادەتی خوات کردووە بە نیەتی ئەوەی شەوی قەدر بێ وە گەر ئەم دە شەوە هەر ئینسانێ زیندوو ڕای بگرێ بەڕێزان یەقینەن ان شاء اللە خوای پەروەردگار لەیلە القدری بە قیسمەت ئەکا وە یەقینی وابێ کە ئەم مانگەی بە 83 ساڵ عیبادەت تەنها بۆ ئەم شەوە لێ ڕۆشتووە ئەمە خێرێکی گەورەیە لە دەست خۆمانی نەدەین خوای گەورە بیکا بە قیسمەتی هەموو لایەکمان وصلی اللە وسلم وبارک علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.